ڕۆژنامەیەکی تورکی دەڵێت سلێمانی بۆ لیستی ئۆپراسیۆنەکانی تورکیا زیاد کراوە. ڕۆژنامەیەکی تورکی دەڵێت شاری سلێمانی بۆ لیستی ناوەندی ئۆپراسیۆنە سەربازەکانی تورکیا لە باکووری عراق زیاد کراوە. ڕۆژنامەی حوریەتی تورکی لە ژمارەی نوێدا دەڵێت تورکیا شاری سلێمانی خاتە ناو لیستی ئەو شارانەی کە لە ژێر کۆنترۆڵی پارتی کرێکاران و یەکینەکانی پاراستنی گەلدا کە مەخمور و قەندیل و شنگال دەگرێتەوە لە چوارچێوەی ئەنجامدانی ئۆپراسیۆنە سەربازیەکاندا. هەربەجۆرەی ڕۆژنامە تورکیەکە ڕۆژی سێ تەمووز وادەی داخستنی ئاسمانی تورکیا بە ڕووی سلێمانی کۆتایی دێت و دوایەوە ئەنکارە هەڵسەنگان بۆ بڕیارەکەی کاتەوە لەسەر ئاسی سێ پێوەر. پێوەرەکان بریتین لە بەردەوامیات و چۆن لە سلێمانیەوە بۆ باکووری سووریا. دووەم، ڕایەنان بە هێزی چەکدار لە سلێمانی. سێم، بەردەوامی پەیوەندی بافڵ تالەبانی لە سەرکردەی پارتەکانی باکوور و ڕۆژاوای کوردستان. تورکیا ئەمانە بە مەترسی لەسەر ئاسایشی نەتەوەی خۆی دەزانێت و لەگەڵ سلێمانی ناکۆکی سیاسی هەیە. هەر بەو بۆنەیەشەوە ڕۆژی حەوتی نیسان بردمانی فڕۆکخانەی نێودەوڵەتی سلێمانی کرد کە شاندێکی ئەمریکی و جاتیدۆری ڕۆژاوا ویستیان تێیدا هاتوچۆ بکات.